با من لە جیاتی ئەو بۆ ڕوون کەمەوە، لەوانەیە من پسپۆڕێکم لەو بوارەیا بێ، ئەو شارەزایی نەبێ. خەڵک ئەیبا بۆ دایەنگا. بەس کاتێک مناڵێک، من خۆم لەگەڵ ئەوەیا نیم مناڵێکی شەش مانگ، حەو مانگ، هەشت مانگ، ساڵە وەختیش بیبەی بۆ دایەنگا، ئەگەر دایکەکە توانای دارایی باش بێ و بتوانێ خۆی بەخێوی کا. خەڵک ئەوەتە 2 ساڵە مامۆستای جامیعە ئیجازەی ویلادە، دایکایەتی وەرگرتووە مناڵەکەی بەخێو کا. کچی من کە خۆی لە موەزەفە لە دائیرەیە، مامۆستای زانکۆی وازی لێ هێناوە، ئەو 2 ساڵە مناڵ ئەساسە. بناغەیە بۆ کەسێتیەکەی کچی من. ئینجا کەواتە تۆ یەکەم شیری خۆتی نیتە بیبەی بۆ دایەنگا. بەس پێم بڵێ کەس هەیە لە دنیایە وەکو دایک دڵسۆز بێ؟ تۆ تەسەورەکەی مەلایکەتیش بن ئەوانەی لەوێن ئەو دادانە وەکو تۆ دڵسۆز بن؟ تۆ لە ماڵەوە یەک مناڵە ئێ لەوێ 50 60 مناڵی لێیە ئایا ئەو کاتەیان هەیە وەک من ناڵم دایەنگا خراپە دایەنگا زۆر پێویستە بەڵام با تەمەنەکەی ما ئەگەر تۆ باری ئابوریەکەو زۆر خراپە هیچ چارەت نیە ئەڵێی بەو خوایە و کاسبیە نەکەن شیرە قوتوەکەشم پێ ناکڕێ جل و بەرگەکەش دەرمانەکەشم پێ ناکرێ مناڵەکەم ئەمرێ لە برسا کەواتە و کاتە ئەڵێن قیر و سیا لە خۆشەویستی و عەتف و حەنانەکە با نەمرێ مناڵەکە ئەها گرنگتر هەیە بەڵام ئێستا تۆ ئەو سەبەبەو نیە ئەو هۆکارەو نیە بۆ ئاوا مصڕی ئێستا ئەڵێ ماڵی دایکی من ئەوە دایکم نەخۆشە ماڵی دایکی تۆ دوورە ئێ ئەم مناڵە چ گوناحێکی هەیە هەموو بەیانێ بیبە بۆی و نیوەڕۆ بیهێنەرەوە بەس جەنابە ئیش کەی خۆ حەقی خۆتە ئیش کەی من لەگەڵیام بەڵام تەمەنی مناڵەکە بچووکە کچی من بۆ بیر لە مستەقبەلی مناڵەکە ناکەیتەوە تۆ ئەڵێی مەسەن ئافرەتێکمان بۆ بگرە باشە ئافرەتێکی ئەجنەبی نەو بینیوە لە تۆڕە کۆمەڵایەتیەکانا کامێرەیان داناوە چۆن تەعزیبی ئەو مناڵانە ئەیەن؟ یەعنی ئەجنەبییەکە جارێ زمانی هەر نییە، ئەم مناڵەش پێویستی بەوەیە ساڵەوەختە ئیتر لەو لەوێوە زمانیە پژێ. ئێ باشە بە چ زمانێ ئەم ئافرەتە قسەی لەگەڵا بکا؟ خۆ گەر کوردیش فێر ببێ، کوردییەکی شەق و شڕە، مناڵەکەش زمانەکەش هەیە. ئینجا قەت وەکوو دڵ دڵسۆز نییە. بەخوا لەوانەیە لێی با لە کاتی خۆیا هەر خەریکی مۆبایل بێت و ئەنتەرنێت بێت و لە کاتی خۆیا نەچێ فریای نەکەوێ. یانی تۆ بیر لەو دەرەنجامانە ناکەیتەوە کچی من؟ فەرموو. ڕاستە کاک دکتۆر ئەو هەر بیر لە خۆیە کاتەوانێ بە شەو ڕۆژ ئیشەکە منیش هەموو ڕۆژێ یعنی هەموو ڕۆژ و شوێ لە ماڵەوە وەک سجن کراوم لێ هاتوو بە جدی منیش بێزار بووم تاقەتم نەماوە حەزەکەم بچمە دەرەوانێ یعنی تووشی یعنی دڵەڕاوکێ بووم تووشی وەک شتێک کە ئابە بووم منیش پێویستم بە ئیشە هەمە شەهادەکەشم هەیە من کە شەهادەم هەبێ ئاساییە گەر ئیشێ بکەم ئەنجا من ئەگەر ئیشیش بکەم یعنی ئەونە مناڵەکە ئیهمال ناکەم پشتگوێی ناخەم بۆیە زۆر بێزار بووم. پشتگوێ ناخەی کچی من تۆ چی بۆ ئیش لە هەشتی بەیانیەوە ئەگەر لە کەرتی تایبەت بێ خۆ حکومی نەماوە تەعینات و کەرتی تایبەت تا سەعات 3 و 4 لەوێی لە هەشتەوە بۆ چوار شەش باسی هەشت سەعاتیش ناکەین خاترت دەگرین 6 سەعات ئەم 6 سەعاتە لەو مناڵەوە دووری ئێیتەوە بەخوا هیلاکیشی هەتا چێ لێن دخوا 2 سەعات یانی 8 سەعات چۆن قەرەبووی ئەکەیتەوە کچی من؟ یانی من زۆربەی کات گوێم لە بەڕێز بووە وتوتە شەڕ لە بەتاڵی باشترە یانی منیش هەستەکەم یانی ئەم بێ ئیشیە تووشی کێشەمەکە نامەوێت زۆر لە ماڵەوە بم یانی تەئسیر کاتە سەر باشە دەروونم. ئەی ئەمە ناتوانی تۆ کە لە دەوام یەیتەوە ئەڵێ من بێزار بووم لە ماڵەوە تۆ تا بڵێین هەتا سەعات دوو سێ دەوامە هەیە دوایی یەیتەوانێ هەفتەی دوو جار سێ جار کاکە ماڵ سەیارەتان هەیە ماڵی دایکی ئەو ماڵی دایکی خۆت بیبە با شەوێ دوو شەو لەوێ بێ خۆ تۆ کێشەت هەیە بچۆ لە ماڵی ئەوان بە ئەم مۆڵانە هەیە پارک هەیە بیبەرە دەرەوانێ ڕاستە ئێمە ئەڵێن شەڕ لە بەتاڵی باشترە بەڵام تۆ ئەتوانی بەتاڵیەکە و پڕکەیتەوە بە شتی تر کچی من چەنەها بەرنامەی بەسوود هەیە لە ڕادیۆ و تەلەفیزۆن، چەنەها کتێبی بەسوود هەیە، ئەتوانی سەدان کتێب هەیە هەر بە زمانی کوردیش نووسراوە، دەرچووی زانکۆ بی کێت عەرەبی و ئینگلیزیەکەشت تا ڕادەیەک باشە، ئەتوانی ئەو سەرچاوانە بخوێنیتەوە بۆ پەروەردەی مناڵەکەی و ئیسفادەی لێ بکەی، بۆ تێگەیشتن لەگەڵ هاوسەرەکەی و ئیشت ئیسفادەی لێ بکەی. یانی لێرەیا دەکرێت تۆ ئەو بەتاڵی و ئەو حاڵەتەی نائاسایی کە لە ماڵەوە هەتە، خۆ من نەموتووە منیش لەگەڵتا مناڵم سجن بە لە ماڵەوە دانیشە، بەڵام کامە چیە بۆ ئیش تۆ بۆ چیت ئەو با بێگەیەنێ بۆ ماڵی خزم و کەس و کارێ با ئەوان بێن جار جارێ کەس و کاری بێن شەوێ لای تۆ بن بە ڕۆژ لەگەڵتا بن مەشغوڵ بە خوشک کەس و کارت نیە بێن سەردانێ بکەن یان ئەتوانێ ئەو حەلانە بکرێت تۆ چیەڵی قوربان گیان. کاک دکتۆر بەڕاستی من تا ئێستا ڕێگری هیچ شوێنێکم لێ نەکردووە هەر کاتێک پێویستی بە دەرەوە بووبێ حەز بکا بچێتە دەرەوە هەوایەک بگۆڕێ ئیتر بە یەکەوە بێ یاخو بە تەنها قەت ڕێگری ئەوەم لێ نەکردووە دوای ئەوە بەڕای من کاتێک کە تۆ هاوسەرگیریەکەیت و ئەبیتە خاوەنی مناڵ ئیشی ژن ئەوەیە کە خزمەتی مناڵەکەی بکا خزمەتی مێردەکەی بکا خزمەتی ئەو ماڵە بکا کە تیایا ئەژی بەڵام ناکرێ یانی لە هەفتەیەکا یا لە حەو ڕۆژە من پێنجی لە دەرەوە بم ئەی من کەواتە بۆچی ماڵم هەیە؟ دوای ئەوە یعنی ئەو ئەوەنەی گوێ لە قسەی خزمەکانی ئەگرێ ئەوەنەی گوێ لە قسەی دراوسێکانمان ئەگرێ ڕوعێکی گوێ لە قسەی من بگرێ تووشی هیچ گیروگرفتێ نابین. بۆ گوێی لێ ناگری؟ یانی تۆ تەسەورەکەی دراوسێکە و یا ئەو ڕەفیقانەی لە زانکۆ بوون. لە هاوسەرەکە و دڵسۆزتر بێ؟ ڕاستە وەڵا وەڵی من زۆر بیرکردنەوەی ئەوم پێ ڕاست نییە یعنی هەستەکەم ئەو زۆر بە چاوێکی کەم یعنی سی ئافرەتەکات یعنی ئیشی سەرەکی ئافرەت تەنها لە ماڵەوەیە یان بەخێوکردنی منداڵ تەنها لە ئەستۆی دایکە ئەی باوک ئیشی چییە؟ با یەک پرسیارێ لێ بکەم کچی من بۆ تۆش و بۆ بینەران باوە ڕوون کەمەوە هەندێ شت هەیە خوای گەورە دیاری کردووە من و تۆ ناتوانین دەستکاری بکەین بایەلۆجیا با بڵێین دیاری کردووە کچی من تۆ ڕەحمە هەیە پیاو ڕەحمی نییە کەواتە ناتوانی تۆ بڵێ من ئەم جارە سکێکم هەیە و تۆ بێ جارەکەی تۆ تۆ مناڵێکە بێ سکێکە بێ ناتوانانی ئەمە خۆ یەکسانی خۆ بەدەست من و تۆ نییە وە مەحاڵە تۆ ئەتوانی شیر بەی بە مناڵەکە و ناتوانێ شیر با بە مناڵەکە لەبەرئەوە ئەرکی بەخێوکردن یانی شیر پێدان دایکە بەڵام باوک ئەبێ هاوکاری تۆ بکا یارمەتی و با چۆن تۆ لە ماڵەوانێ کۆمەڵێ شت هەیە لەسەر شانتە ئەویش لە دەرەوە کۆمەڵێ شت هەیە لەسەر شانێتی بەڵام کە هاتە ماڵەوە ئەبێ هاوکاری تۆ بکا بەس لێرە ئێمە باسی مناڵەکە ئەکەین ئێستا بە کێشەکە ئەگەر ئەو مناڵەتان نەبوایە خوشکی من وەڵایی من هەر ئەسڵەن داش نانیشتم لەگەڵتانا ڕێک بەومە وت برام تۆ ناحەقی لەم ئافرەتە ئەکەی زانکۆی تەواو کردوە با بڕۆ ئیشێ بکە پێویستی بە پارەکەی نیە ئەیکا بە خێر یا بە کەس و کاری بۆ نمونە هەزاران داماو کەسە بەڵام تۆ ئێستا کێشەکەمان لەسەر تۆ نییە ئیشەکە کێشەکە لەسەر مناڵێکە لە بینتانە یەک ساڵە ئەم یەک ساڵە ئەو ئەڵێ من پێویستیم بە پارەی ئەم نییە لە هیچمان کەم نییە هەموو پێداویستیەکانم بۆ دابین کردووە گەڕان با بچێ بگەڕێ نازم چی بەڵام من لەگەڵ ئەوەیان نیم مناڵەکەم بفەوتێ مناڵەکەم بێبەش بێ من ئەگەر دایکی حەقیقی خۆی مناڵەکەی لە باوەشا بێ شیری خۆی باتێ من بۆ شیری قوتوی بەمێ من ئەگەر دایکی خۆی مناڵەکە من بۆ ئەجنەبیەک بێنم نی چوار کەلیمەی کوردی نازانێ مناڵم چۆن بەسەر ئەوا بەجێ بێڵم وە زۆر شتیش کراوە ڕووداوی کارەسات لێی ئەیان عەزابیان ئیهمالی ئەکەن بەخوا سەعاتێ بگریا ناچێ بەس تۆ جەرگت دەسوتێ دایکایەتی غەریزەی دایکاتی پاڵە پێوەنێ کچی من فەرقی هەیە لێرەیا یانی ئەو کێشەکە لەسەر ئەوەیە وە نیە تۆ ئیش نەکەی قوربان گیان تۆ ئەڵێی چی؟ کاک دکتۆر ئەوەڵێ منیش من بۆ ئەڵێ ئەرکی پیاویشە هاوکاریم کە بەس من بۆم ڕوون کردەوە من لە ناحی دەروونیەکەیەوە خۆ پیاو ڕەحمی نییە مناڵی بێ ئەگەر وا بوایە وەڵا قەی چێکە پیاو سکێکی بکردا و ژنی سکێکی بکردا و یەکسانیە وەڵام تۆش ئەمڕۆ شیر بە مناڵەکە پیاو شیری نییە خۆ یانی دەسەڵاتی من تۆ چیە ئەوە پێڵێن ڕۆڵی سێکسی دەوری جنسی جێندەر هەیە جێندەر لایەنە کۆمەڵایەتیەکە ڕۆڵی کۆمەڵایەتیە ئەوە تۆ ئەو یەکسانن. لە ئیشکردنەکەیا یەکسانن ئەوە ڕۆڵی کۆمەڵایەتیە بەڵام موشکیلەکە ئێستا تۆ ڕۆڵەکەی تۆ وەکو شیرپێدان ئیشی تۆیە و بڕۆ نەک پرسیا هەر قسەی من حەزگەی خوشکی من دوای ئەوەی کە لەم چاوپێکەوتنە بڕۆ پرسیار کە لە هەزار دکتۆر پرسیار کە لەو هەزارە یەکێکی وتی شیری قوتوو باشە بیێرە بەڵام من پێ دەڵێم تۆ بیر لە مستەقبەلی مناڵەکەو بکەرەوە مناڵەکە و کەسێتێکی سەرکەوتووی هەبێ دەروون دروست بێ باشترە یا تۆ ئیش بکەی ئەبێ بیر لەوە بکرێتەوانێ باوکە گیان. فەرموو. ڕاستە کاک دکتۆر یانی ئەم زۆربەی کات هەر ئەو قسەیە ئەکات من وا هەستەکەم ئەو منی لە مافی ئیشکردن بێبەش کردووە هەر کاتێ خوشکەکانی خۆی بچێ بۆ ئیشیان بە دوای ئیشێکا بگەڕێن ئەم خۆی هاوکاریانەکە یعنی بەڵام هەچ کاتێ من بمەوێ بڵێم ئیشێکەکەم یان ئەچمە دەرەوانێ یان شتێک قسە ئەکات بۆڵە بۆڵەکات یعنی بۆچی بۆچی ئەو جیاوازیە هەیە یەعنی بۆچی ئەو هاوکاری خوشکەکانێکا بۆچی وانیە بۆ من؟ باشە بۆ حەقی بە خوشکەکە و ئیش بکا حەق مای بە هاوسەرەکە و ئیش بکا. ڕاستە کاک دکتۆر یانی کاتێک کە ئەوان پێویستیان بە شتێک هەبێ یا پێویستیان ئەوەیە کە ئیشێک بدۆزنەوە من هاوکاریان ئەکەم بە پێی توانای خۆم بەڵام بۆچی لەبەرئەوەی یەکەم خوشکەکانی من هەرە مناڵە بچووکەکەیان لە پەیمانگایە کەواتە لە تەمەنێکی 18 و 19 ساڵ. بەڵێ یانی هەرە مناڵە بچووکەکەیان لە پەیمانگایە بۆیە بارودۆخی ئەوان زۆر جیاوازترە لەگەڵ بارودۆخی ئێمە. من لێرە شا کە بۆ شە باس کردم و لێرە شای لە نامەکان نووسی وتی یەکیان هەر مناڵی نییە وابزانم شووی نەکردووە. بەڵێ. یانی ئەمە فەرقەکەیە کچی من. ئاخر لێرە ئێستا من لەگەڵ تۆ خۆم مقاڕنە بکەم بێ شتەکانمان یەکسان بێ. نابێ من تەمەنم لە تۆ جیاتر بێ توخمەکەی من جیا بێ کۆمەڵات جیا بێ بم خۆم ناکرێ مقاڕنە لە بەینی دوو شتا کرێ وەکو یەک بن ئێستا تۆ ئەڵێی هاوکاری خوشەکانێکە ئەڵێ گەر خوشەکەم وەکو ئەم ئێستا ئەم شووی نەکردایە بۆ نمونە منیش هاوکاری مەکرد ئەگەر مناڵەکەمان ئێستا لە پەیمانگا بووە پێویستی بە شیری ئەم نەبووە و پێویستی بە سۆز و خۆشەویستی نەبووە با بچوە ئیشەکە بکە وەڵای قسەکان مەنتقیە کچی من. یاخە تۆ ئێستا خۆ مقاڕنە ناکەی بۆ خوشکەکانی ئەو یانی ئەو تاوانبارەکەی کە یارمەتی ئیشی مانای وایە ئێستا پێچەوانەی قسەکەی پێشووتە کە وتێ ئەم دژی ئینسا ئافرەتە و ڕقی لە ئافرەتە ئەی خوشکەکانی ئافرەت نین ئەی بۆ ڕقی لەوان نییە یانی ئەو حسابی بارودۆخەکەی کردوە خاتوون گیان فەرموو. وایە بەس ئەبێ ئەویش یەعنی هەم لە ڕووی ئەوەی کە من لە ماڵەوەم بێتاقەتم بێزارم ئەویش هاوکار بێت هەر ئەوە نیە یەعنی من هەر. مافم نییە لە ماڵەوە تەنها مناڵ بەخێو بکەم. حەزەکەم منیش ئیشێ بکەم داهاتێکی خۆمم هەبێت، حەزەکەم سەرمایەکی خۆم هەبێت، یەعنی چاوم لە دەستی کەس نەبێت، پێویستم بە کەس نەبێت. بۆ ئێستا ئەم پارەت نایەتێ ڕەزیلیەکە؟ باشە بۆ ئەوەی کە پێویستیەتی ڕۆژانە تۆ پارەی بۆ دانانێی بڵێ ئەمە 20,000 25,000 با لاو بێ شتێکی دەوێت تۆ شتەکانی تۆ مناڵێکی یەک ساڵانی هەبێ ئەکید مەشغوڵێ بێ لەوانەیە نەتوانێ بچێ خۆی شت بکڕێ شتەکانی ژێنیتەوە بەس پارەیەکی لە ژێر دەستا وەکو بڵێ چۆن لە حکومەت ئاڵێ نەسرەیەکەیە شتێکی لە بەدەستا دانانی پێداویستی شتێکی هەبێ بێ ئیشێک ئەڵێ ئەوم بۆ بکڕە ئەوم بۆ بێنەوەی نییە؟ کاک دکتۆر نەک ڕۆژانە بەڵکو سەرچاوەی دارایی من کە کاتێک معاش وەرەگرم یا ئەو پارەی کە دەستمەکەوێت لەژێر دەستی خۆیەتی. یانی وەزیری داراییە لە ماڵەوە. ڕێک یانی بڵێ وەک وەزیری دارایی لێ هاتووە لە ماڵەکەیا بەبێ ئەوەی کە من هیچ بپرسم ئەوە ئەم پارەیە. من پارەی نەوتە بۆ دێ پارەی ئیشکردنە بۆ دێ پارە ئێ تۆ بۆ تەوزیعی ناکەی بۆ بەکاری نایەنی یانی تۆ ئەڵێی من ئەبێ داهاتێکی خۆم هەبێ وەنیە ئەی ئەگەر بێت و ئێستا تۆ بڵێی معاشەکە و لە دەرەوە چەنگە 500 هەزارەوە نیە؟ ئەگەر ئەم 500 هەزارە و بۆ بخاتە ڕقەمێکی حسابی بانقەوە بە ناوی مناڵەکەتانەوە بە بە ناوی تۆشەوە نەبێ نەوەک دەری بێنی و لە پڕ بەشتی لاوەکیەوە خەرجیکەی مناڵەکە و جەرگتە ئەگەر ڕقەمێکی حسابی بکاتەوە من پێشنیازە خۆی تۆ لای ئێوەی بڕیار مەسەلەن بە ناوی مناڵەکەوە من خەڵکێ ئەناسم مناڵێکی بچکۆلەیان هەیە بە ناوی ئەوە کردویانەتەوە بڵێن یا بە ناوی خۆیەوە بەڵام بۆ ئەو مناڵەیە پارەکەی لێی نووسیوە ئەمە پارەی ئەم مناڵەیە کە من هەر شتێک بوو شتێکم لێ ها ئەم پارەیە مڵکی ئەمەیە دوو شاهید امزایەکە بۆ کچە بۆ کوڕەکەتە بێ کچەکەتە بێ بۆ ئەو مناڵەیە و بۆ داهاتووش و مستەقبەلیەتی ئەو پارەی کە تۆ دەستت دەکەوێت ئێستا بۆ بخاتە بانقێکەوە هەتاوەکو مناڵەکە و تۆزێک گەورە بێ واز لەو فکرەیە هێنی قەناعەتت لا دروستە بێ؟ وەڵا خۆ شتێکی خراپ نییە ئەوەش ئەوە زەمانێک حەزەکەی من بم بە شاهید. ئەویش هەر سەر ئەچین لە بانقاینەکەی بۆ بکە کاکە گیان ئێمە شاهیدیەکەین ئەڵێ ئەمە پارەی مناڵەکەتانە ناوی چیە ناوی چیە مناڵەکەتان؟ ناوی لاسە. لاس عەمر درێژ بێ ئیشەڵا بۆ یەنووسین لاس دوایی خەزالێکشی بۆ یەنین لاس و خەزالە چ شتێکی ئەمانەیە لە قسەی کوردیا بۆی دانێن بۆ خەزارەکەیەتی ئەوەی لە کوردەواریە لاس و خەزال لە شتێکە خۆ بزڵە لە بیرم نەوە شتێکی وام بەرگوێ کەوتووە. باشە پرسیارێک لە تۆ بکەین و پرسیارێکی کرد منیش وتم ئەگەر بێت و هەمان ڕێی هەبێ من ڕێی ترمەیە ینی تۆ لەگەڵ ئەوەیە ئیتر خۆ مناڵەکەشتان گەورە بێم هەر لە ماڵەوە بێ ئیش نەکات. نەخێر کاک دکتۆر من لەگەڵ ئەوەیان نیم من چۆن پێم خۆشە بۆ خوشکەکانی خۆم ئیش بکەن بەڵام کاتێکە یەکێکیان مناڵی نییە یا ئەوەی تریشیان کە مناڵەکەی گەورەیە لە تەمەنێکی کایە کە پێویستی بە زۆر شتی دایک و باوکی نییە منیش لەگەڵ ئەوەیان باشە ئیش بکە بەڵام ئێستانە لەم بارودۆخەی ئێستایانە لەم زروفەیانە بەڕاستی ئێستا کاتی نییە. ئەم ڕێگریە کە لە هاوسەرەکە دەکەی بۆ ئەوەیە تا مناڵەکە و ئەگاتە تەمەنێک کە پێ یانی نە پێویستی بە شیری ئەم هەبێ نە پێویستی بە سۆز و خۆشەویستی ئەم هەبێ و کەوتوێتە سەر پێ وەکو ئەڵێ پەڕوباڵی دەرکردوێ. ڕێک وەکو ئەوەی وت یانی پێویستی بەو سۆز و خۆشەویستیە نەبێ کە ئێستا بەڕاستی پێویستیەتی. ئەوەی دەروونزانەکان ئەیڵێن ئەوەی ئێمە لایەنی پێنج ساڵی یەکەم وەڵایی ئەساسە بۆ شەخسیەت بەڵام دوو ساڵی یەکەم حەتا ئەوە نیە ئەڵێ دوو ساڵ یەکەم ئیجازە ویلادە خۆ حکومەت بە بەلاش ئەمەی دانەناوە ئافرەت پارەی هاتێ و ڕاتە ماڵەوە لەبەر مستەقبەلی مناڵەکەیە لەبەر پێداویستی مناڵەکەیە. بەداخەوە من نامەم بۆ هاتووە کەیسی وا هاتۆتە لامان وەڵاهی ئێستا من ئەو ئافرەتە بە تاوانبار ئەزانم کە وای کردووە دوای ئەو زانیاری کاک باوان. هاتووە پیاوەکەی ئەڵێ وەڵڵاهی چەند هەوڵێن شیری خۆی نایەتێ ئەڵێ نەوەڵا من شیری خۆمی نایەمێ شیری قوتوی ئەمێ بۆ ئەوەی جسمم تێک نەچێ ئەی باشە بۆ شوو کرد ئەمە تاوانە تۆ شوو بکەیت وەڵا من ئەمێ جسمم هەر بە ڕەشیقی بمێنێتەوە ئێ شوو نەکردایە کچی من مناڵە نەخسە ئەو مناڵە مەسولیەتێ لەسەر تۆ ئەی خوای گەورە و سنگەی بۆ یاوە بە تۆ بۆ شیر بۆ پیاو شیری نییە ئەبێ تۆ بیەیتێ تەواو مەسولیەتی تۆیە تێگەشتی کچەکەی من یانی ئەوەی تا ئێستا هەڵە بووە یا ڕاست بووە؟ هەڵە بووە ئێستا یانی تێگەشتم تا نەهاتمەوە پڕۆگرامەکەی تۆ یانی درکم بەوە نا کە بەخوا من ئەوەی ئەو یەکەم جارە بیبیستم خوا شاهیدە یانی نەک تۆ تازە بێ بە نیسبەت منیشەوە تازە بوو کە ئەو بەکتریا و شتانە لە شیری دایکا هەیە بەڵێ. بەڵام ئێستا تێگەشتوم یانی ئیش لە پێش مناڵەکەوە نیە مناڵەکە گرنگترە سوپاس بۆ تۆ و سوپاس بۆ ئەو میوانانەش بە جدی زۆر هاوکارم بوون. یانی ئێستا جەنابت گەشتیتە ئەو قەناعەتە دوای ئەم ڕوونکردنەوە و قسەی ئەم بەڕێزانە و ئێمە کە ئەو فکرەی کە لە مێشکتا بوو بۆڵە بۆڵ و کێشە و ئەم بەسەزمانە لە ئیش هاتووەتەوە تک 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 وەکو هەر لەسەری بەی ئیشم بۆ بدۆزەرەوە ئیش و ئیش و ئیش و وای لێ هاتبوو ئەڵێ نەیەمە ماڵەوانێ ئێستا گەشتیتە و قەناعەتە لەم قۆناغەیا مناڵەکە و مستەقبەلی مناڵەکەت و پاشەڕۆژی با بڵێن کزەی جەرگەکەتی ناوە نێی جگەرگۆشەکەتی ناوە نێی گرنگترە وەنیە؟ بەڵێ. وە ئەشتوانی کچی من. هەر لە ماڵی خۆتانە من داواکارم لە بەڕێزیشت محاوەلە بکە مادام شوێنتان هەبێ لەوێ ئەتوانی شوێنێکی بۆ دابین بکەیت و ئیتر بزانە حەزی لە چیە بواری پسپۆڕێکی خەیاتیە لە زەراعەیە لە ئیشی هونەریایە لە خواردنایە لە چیایە ئەو ئیشەی ئەوی کە ئیشێکی دەستیە خۆتی پێوە مەشغوڵ کە هەم بێ ئیشەکەت ئەوی شەڕ لە بەتاڵی باس دەکەوت هەم وەشت لە کۆڵە بێتەوە هەم ئاگاشت لە مناڵەکەت بێ لە نزیک خۆتەوە بێ هەم گریا فریایەکەوی نەک دادەیە بێ بە سەعاتێکیش بگریا نەچێ بەلایەوە هەم بێ ئیشەکەشت لە کۆڵە بێتەوە هەم مناڵەکەش وردە و دەکەوێت سەر پێ ئەو کاتەی تر یا تەتەور بە ئیشەکە دەیبەیتە دەرەوە یا لەوانەیە هەر لەسەریشی بەردەوام بی. قوربان گیان دوا قسەی جەنابت. کاک دکتۆر زۆر سپاس بۆ تۆ و بۆ بەرنامەکە و کە بەڕاستی سوودێکی زۆر زۆری هەبوو بۆ چارەسەرکردنی ئەم کێشەی ئێمە کە یعنی زۆر دوای گفتوگویەکی زۆر ئێمە هەر نەگەیشتینە چارەسەرێک کە بتوانین هەردووکمان قەناعەت بین و هەردووکمان کۆک بین لەسەر کاکە عەقڵی سێ کەس ئەوە منیش هاوکاریم بۆ ئەوەش دە کەس دەوێ چوار پێنج شەشێکیان هاوکارتان بوون ئەم فکرانە ئەی خۆ ئینسانەکە لە چیەوەیە ئەم خاتوونە ئێسا بۆ شیری خۆم ئەگەر بیزانیا شیری خۆی ئەوە ئێستا بۆی دەرکەو گرنگترە لە شیری قوتو بەخوا نەیەچوو زوڵم لە مناڵەکەی بکات چونکە جەرگیەتی شیری قوتی باتێ ئەوەی زانیوە یەک شتە. بەڵێ. و من ئەمەوێت لێرەوە نەک هەر بەڵێن بە ئەو بەڵێن بە بەڕێزیش بەم کە ئەگەر ئیشێک لە ماڵەوە بتوانێت خۆی حەز بکات بەڵام گەورەترین کێشەی من ئەوە بوو کە ئەو مناڵە لە سۆز و خۆشەویستی دایکی بێبەش نەبێت لە ئێستا. ئێستا لە خۆشەویستی بێبەش دابێ سلفەیەکی بچووکی بەرێ و نێ حکومەتێ یا بە خەڵک سلفەیەکی بچووکی بەرێ بە ئەدەوات و شتی پێ بکڕێ ئیش بکا تۆش هاوکاری بکە بیبەرە دەرەوانێ جەویش بگۆڕن جار جارێ خزم و کەسی تۆ سەردانی بکا ئەو بکا بۆ ئەوەی ئەو خەمۆکیە و کەئابەی کە هەیەتی چونکە کە ئەو باش بوو تۆش ئیتر ناڵێی بە تەما بووم نەیەمە ماڵەوە حەزەکەم زووتریش یەیتە ماڵەوە باشە قوربان. دڵنیابە دکتۆر لەو شتانە. هیوادارم ان شاء اللە هیچ لە مێشکی تۆیا فکرەی غەڵەت نەمابێ کە فکرەی غەڵەت مەبەستم ئەو شتانە بۆ ڕوونمان کردەوە و ئیشەڵا ئیشیش دەکەیت و مافی خۆشتە و پشتگیری شەکەس دەکەیت بەڵام با مناڵەکە و زەرەرمەند نەبێ با مناڵەکە و نەبێ بە قوربانی ئەم حەزەی تۆ چکە پێداویستی بە تۆ هەیە لەم کاتەیە هەشە مامۆسای زانکۆیە مامۆسای ابتداییە نازام چییە ئەوە مۆڵەتی دایکایەتی وەرەگرێ واز لە ئیشەکەی یەنێ لەبەر مناڵەکەی دوو ساڵێتەوە ماڵەوە ئێ تۆ خۆ لە ماڵەوەی کچی من ئەو ئیشەش بکەی ئیشاڵا من دڵنیام سوود بەخشە بن. هیوادارم لەم دەقەیە بەدواوە خەندە بگەڕێتەوە بۆ سەر لێوەکانتان، خۆشی و بەختەوەری بگەڕێتەوە بۆ ماڵەکانتان.